دوای بەستنی کۆچەڵەکان لە داربەنەکان و توندکردنیان، ئیدی بنێشتێکی تاڵی خاو لە گەردنی داربەنەکانەوە دێتە ناو کۆچەڵە، لەوێشەوە لە نێوان مانگەکانی هەشت و نۆدا کۆدەکرێتەوە و دەهێنرێتەوە شار، بەشێکی بنێشتی کوردی لێ دروست دەکرێت و بەشێکی بە تاڵی ئاوەکەی دەفرۆشرێت. ئێرە کارگەیەکی بەرهەمهێنانی بنێشتی کوردییە لە هەڵەبجە. بۆچی حەساسە مەسەر قۆناخی کوڵاندن یانی کوڵاندنەکە بنێشت یانی تایبەتمەندیەکی خۆی هەیە وەکو شتەکانی کە وەکو ڕوبە هەنار و دۆشاوی سرکە ئەوانە نییە یانی تەبیعەتێکی هەیە ئەو بنێشتە جیاوازی هەیە لەگەڵ ئەوانەی کاکە تۆ چی بەکاربێنی چۆن ئاگرەکە بەکاربێنی چۆن چ مەنجەڵێک بەکاربێنی لە چ کاتێکا بڕیار بدەی. ئیتر من دوای ئەوەی خۆم هەر هیوایەت و عاشقی ئەم ئیشە بووم لەگەڵیا بووم یانی بنێشتم کردووە ئەمانە و جارجاریش ئەم کوڵان ئیتر بیری ئەوەم کردو چۆن ئەم بنێشتە بخەینە بازاڕ ئەڵێ کاکە 100 کیلۆمان بۆ بکەنە هەزار دیناری یان 100 کیلۆمان بۆ بکەنە 250 دیناری ئەتوانم بڵێم ئێستا لەم مەرحەلەی ئێستا ئێمە نزیکەی مانگی 500 کیلۆ توانین بخەینە بازاڕ بە شێوەی 250 دیناری و هەزار دیناری و بەو شێوازانە کە ئەوان خواستیان چۆن بێ ئێمە ئاوا بۆیان دروست دەکەین. بنێشتەکە بە چەند قۆناغێکدا تێپەڕ دەبێت تا دەگاتە بازاڕ، هەر لە کوڵاندن و خاوکردنەوە و بڕینەوە تا دەگاتە دەستی کڕیارەکان. ئێرە پاش ئەوەی بنێشتەکەمان کە کوڵاند و ئامادە بوو هێنامان ئێرە، ئێمە کێشەیەکمان هەیە لە بنێشتە بە زستانا ڕەق ئەبێ ناتوانین ڕاستەوخۆ بیبڕین پێویستی بە ئاوی گەرمە ئەوەیەک لە ناو ئاوەکا بێ تا کەمێک شل ئەبێتەوە کە کەمێک شل بوو پێویستە پارچە پارچەی بچووکی کەی پاشان ئەیکێشین پاش کێشانەکەیش ئەیخەیتەوە دیسانەوە ئاوی ئاوی سارد چونکە ئەو بنێشتە ئەگەر نەیخەیتەوە ئاوی سارد ئەلکێتەوە بە یەکا. لێرە خانمان زیاتر ڕۆڵ دەبینن لە ئامادەکردنی بنێشتەکەدا، وەک خۆیان دەڵێن ڕۆژانە بڕی پێویست بنێشت دەنێرنە بازاڕەوە. دوای ئەوەی کە کاک سەلاح بنێشتەکەی هێنا، بێدار هەڵسێ بە پارچە پارچە کردنی، ئێمەش لێرە ئەیکەنە ناو زەرف و گرێی ئەدەین، کە گرێمان دات دوایکا بە ژمارە ئەیژمێرین و ئەیکەنە ناو قوتووەکان و حازری ئەکەین بۆ ئەو بەڕێزەیەت ئەیبات. لە پارێزگای هەڵەبجە بەهۆی سەختی تۆبۆگرافیای ناوچەکەوە و بوونی داربەنێکی زۆر، ساڵانە بڕێکی زۆر بنێشت بەرهەم دەهێنرێت، بەتایبەتتر لە ناوچەی بۆین کە ناوبانگێکی دیاری هەیە لەم بەرهەمەدا، ناوچەیەکی سنووری نێوان هەرێم و ئێرانە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.